یاسای 188 ی 1959 باری کەسێتی کە ئیستا بەرکارە و کاری پێ ئەکرێ ئەم یاسایە لە چوارچێوەی بڵێن خێزان، هاوسەرگیری، هەر ئەو شتە ئەوانەی کە تایبەتن بە کۆمەڵایەتی، کاروباری خێزان، میرات، تا دوایی، نەسەب، ئیتر ئەمانە ئەگرێتەوە لە خۆی، دایەنی، بژێوی، کۆمەڵێ یەعنی بابەت لە خۆی ئەگرێتەوە، هاوسەرگیری، واتە کە ئەڵێن باری کەسێتی واتە تایبەت بە خێزان و خودی کەس یانی کەس لە ناو تاک لە ناو کۆمەڵگادا ڕێکخستنی بارودۆخەکانێتی ڕێکخستنی مافەکانێتی ئەم یاسایە ئەگەڕێتەوە ساڵی 59 ئێمە گە سەیری بارودۆخی ئێستای کۆمەڵگاکانمە بکەین بە کۆمەڵگای عێراقشەوە و باشووری کورد عێراق و و هەرێمی کوردستانیش ئەبینین ئێمە ئێستا گەشتونتە ساڵی 2024 یانی ساڵ ماوەیەکی دوور و درێژە پاشان ئێمە گە هەڵسەنگاندنە بۆ کۆمەڵگاکان بکەن ئەبینین ڕۆژ بە ڕۆژ کۆمەڵگاکان بەرەو زیادبوون ئەڕۆن ینی خەڵک بەرەو زیاتر بوون ئەڕوا بەرکەوتن زیاتر ئەبێ و کرانەوە زیاتر ئەبێ ئەمەش وا ئەکا کەوا چۆن بڵێ گرفتەکان زیاتر ئەبن لەوانەیە ئەو یاسایە نەتوانێ بە تەواوەتی ئەو پێداویستیانەیان ئەو مافانی کە تاک پێویستیەتی بە تەواوەتی بەرکاری بکانی بیهێنێتە ئاراوە بۆیە لێرەدا ئەتوانین بڵێن ئەم یاسایە مەجالی هەموارکردنەوەی هەیە بێگومان کە کاتێکش تۆ هەر یاسایەک هەموار ئەکەیتەوە دەبێ یەکەم شت بارو کاروباری کۆمەڵایەتی ئابووری حتا سیاسی ناو کۆمەڵگاکە هەڵسەنگێنی. ئێمە لە یاسای عێراقیدا یانی کۆمەڵێ سەرچاوەمان هەیە بۆ گەڕانەوە بۆ یاساکانی پێدا ڕێبژین لەوە ئێمە کە کۆمەڵگایەکی موسڵمانین شەریعەتی ئیسلامیش یەکێکە لە ناو سەرچاوەکانی ئەوە عورف و داب و نەریت سەرچاوەیەکی ترە کە خۆی لە ئەسڵیشدا ئێمە لە یاسای مصری و یاسای فەڕەنسیدەوە سەرچاوەی یاساکان هەڵگیراوە و هەروا بێتەوە قەراراتی تەشریعیمان هەیە یانی ئەمە کۆمەڵێ سەرچاوەن کەوا ئێمە یاساکان یاساکانی عێراقی لەسەر داڕێژراوە لێرەدایە بۆیە ئەڵێم کە ئەبێ بگەڕێتەوە بۆ بارودۆخی کۆمەڵگاکان و هەموو ئەمانە لەبەرچاو بگیرێ و حەتا ئێمە ئەگەر بچینە ناو قوڵایی بابەتەکانەوە ئەبینین هەر بارودۆخێک لە ناو کۆمەڵگا بێتە ئاراوە کاریگەری ڕاستەوخۆی لەسەر کلتوری کۆمەڵگاکەش ئەبێ بێگومان ئەو کرانەوەی ئەوهایە کە دێتە ئاراوە بۆ ناو کۆمەڵگا بێگومان ئەتوانین بڵێن هەندێک کلتوری تر دێتە ناو کۆمەڵگاوە، ئەبێ ئەو کولتورانەش لەبەرچاو بگیرێ هەتا چەندێک لە لە بەرژەوەندی تاکەکانی کۆمەڵگایە، لە بەرەو پێشچوونی کۆمەڵگایە، لە بەرەو رێکخستنی کۆمەڵگایە و پاراستنی مافەکانی تاکە. بۆیە ئەمانە ئەبێ هەموو دیراسە بکرێ ئەو کاتە پرۆژەیاسایە دیاری بکرێت و بخرێتە بەردەم پەرلەمانەوە و پەرلەمان هەڵسەنگاندی بۆ بکا هەتا چەندێک ئەم یاسایە لەگەڵ ئەو پێشکەوتنەی کۆمەڵگا کاریگەری ئەبێ و جێی خۆی ئەگرێ. بەڵام بەداخەوە ئیستا ئەبینین هەموارێک هاتۆتە ئاراوە بۆ یاسای باری کەسێتی ئەبینین نەک پێشکەوتن بە خۆیەوە نابینێ بگرە لە ساڵی 59 زۆر بە دواوە یانی بۆ عەقڵیەتێکە زۆر لە دوای ئەو ساڵانەشەوە ئەگەڕێتەوە ئەمەش وا ئەکا بەڕاستی پێشێلکارییەکانی تاکەکانی کۆمەڵگا دروست دەکا و بە تایبەتی لە ناویانە ئەگ ئەبینی زۆر زۆر بە زەقی پێشێلکارییە بەرامبەر بە مافەکانی ژنان و مناڵ. ئێمە هەمیشە لە کەناڵەکانەوە لە دادگاکانەوە خەڵکانی ئازا بڵێین ڕێکخراوەکان چالاکەوانی مەدەنی پارێزەران یانی کە کاتێک لە کەناڵەکانە بابەتەکان دێتە ئاراوە لەسەر دیاردەیەک کە ئێستا بەڕاستی دیاردەیەکی مەترسیدارە کە هاتۆتە ناو کۆمەڵگای ئێمەوە ڕێژەی جیابوونەوەیە. هەمیشەش یانی ڕێژەی جیابوونەوە کە ئەگە بگەڕێنە سەر هۆکارەکان کۆمەڵێ هۆکار لەخۆ ئەگرێ بەڵام هۆکارێکی زۆر زەق دیارە کە یەکێ لەو هۆکارە زەقانە ئەوەیە بابەتی هاوسەرگیری پێشوەختەیە لێرەدا لەم یاسایەدا باس ئەڵێ ئەگەڕێتەوە بابەتی هاوسەرگیری و کە ئەبێ لە چوارچێوەی یانی چۆن بڵێ تەمەنێکی دیاریکراو بێ بۆ بۆ ئەوەی بتوانێ ئەو کەسە ئەو دوو هاوسەرە کە هاوسەرگیری پێکەوەنن بتوانن خێزانێک بە جوانی بەڕێوە بەرن. لێرەدا ئێمە بە یاسای عێراقی ئەمەی کە ئیستا هەیە 18 ساڵی سنی یانی چۆن بڵێ تەمەنی یاساییە. لە هەندێ حاڵەتی ئیستیسنای کردووە کە تەواو بوونی پانزە ساڵی ئەوەش لە هەندێ بارودۆخ یانی مەرج نییە هەندێ بارودۆخ وا ئەخوازێ کە ئەو کەسانە لە پانزە ساڵی هاوسەرگیری کەن بێگومان بە ڕەزامەندی وەلی ئەمرەکەیەتی ئەگەر ئەوە نەبێ حاکم خۆی یانی مەحکەمە خۆی بڕیار ئەدا لەسەرە بێگومان ئەوش دوای هەڵسەنگاندنی بارودۆخەکە ئەنجا ئەو بڕیارە ئەدا بەڵام لێرەدا ئەم یاسایە ئەڵێ تەمەنی بالق بوون، تەمەنی بالق بوون ئەگەر تۆ بە وەکو ڕەوتە ئاینیەکان و مەزاهبەکان بیگەڕێنیتەوە. لەوانەیە بڵێن تەمەنی بالغ بوون لە هەندێک کاتە 9 ساڵ یعنی ئەوە زۆر دەگمەنە تۆ ناکرێت شتێکی دەگمەن گشتگیر کەی بەسەر کۆمەڵگاکەیە لێرە کە ئەڵێ تەمەنی بالغ بوون دیاری نەکردووە لە ناو یاسەکە بزەبت چ ساڵێک دیاریەکە تەمەنی بالغ بوون پەیوەست نییە بالغبوونی جەستەیی پەیوەست نییە بە بالغبوونی بیرکردنەوە و عەقڵی ئەو مرۆڤە لەبەر ئەوەی تۆ بەرەو ینی دروستکردنی خێزان تەنها لەسەر دروستکردنەوە نییە بڵێ ئەم دوو کەسە ئەتوانن مناڵ پێک بێنن خێزان دروستکردن تەنها لەسەر بنەمای مناڵ دروستکردن نییە خێزان دروستکردن لەسەر بنەمای پەروەردەکردنە پێکەوە ژیانە ڕووبەڕووبوونی هەموو ئەو ئاستەنگیانە کە بەڕووڕی خێزان دێت بێگومان ئەمانە بە باڵقبوونی عەقڵ دێ ئەبێ ئەو ئینسانە تا چەند توانای ئەوەیە بتوانێ کێشەکانی چارەسەر بکا. ئێ دە تۆ کە لێرە کە ئەمە ئەهێنیتە ئاراوە، بێگومان ئەم یاسانەش کە دێ ئەگەر بێت و بسەپێندرێ کاریگەری خراپی لەسەر دروست دەبێ و دیس دووبارە گۆڕان هەموارکردنەوەی یاسا کاتی ئەوێ یانی وای لێکا بە مروری کات ئەم ڕووداوان یان ئەم بابەتانی کە بە ناو یاساوە فڕێدرێتە ناو کۆمەڵگا وردە وردە بێتە نەریتێ ئیتر ئەمە یانی ئاسان نییە دووبارە تۆ دەست بەری بۆ چارەسەرکردنی. تا ئێستا ئەوەندەی هەبێ کە لە بینیومانە پارێزەر و ئەوانە کە لە ڕووی کەناڵەکانەوە یانی بینیومانە لێدوانی خۆیان هەبوو بەڵام وەکو ئەوە ئەبوایە یاسای یانی دەزگای دادوەری بهاتاتە سەر خەت چکم بە ئاشکرا دیارە ئەمە مەزهەبگەرایی و ئاینگەرایی زیاتر زاڵەکا بەسەر دەستەی دادوەریدا ئەبوایە لێرەدا دەستەی دادوەری بهاتاتە سەر خەت لە نێواندا حاکمەکان ئەوانی یاساناسەکان و هەروە بە پارێزەران بهاتناتە سەر خەت بەڵام ئەوە ئەکرێ ئەبێ بڵێن لە دەستەی دادوەریەوە ئەم کارە دەستپێشخەری بۆ بکرێت و و هەروەها بێت تۆ پارێزەرانش ئەتوانن تیمێک وەکو چۆن ستا کەمپینێک دیاریکراوە ژنان کەمپین دیارەکەن چالاکەوان کەمپین دیارەکەن توانن پارێزەرانیش کەمپینە دیاریکەن بڵێن باز لەم بار چکم ئێمە لە ناو یاساکەین ئەزانین لە چوارچەوەی یاسایە چ ئەگوزەرێ چ باشە چ کاریگەری ئەبێ بۆ سەر کۆمەڵگاکە و ئێمە لە ناو دادگاکانە ئاگادارین کە بارودۆخەکان و کێشەکان لە چیەوە سەرچاوە ئەدا ئەتوانین یانی دەست چۆن بڵێی جێی دەستمان دیار بێ بتوانین کاریگەریمان هەبێ و من وەکو خۆم وەکو پارێزەر بە پێویستی ئەزانم کە کەمپینێکی پارێزەران بۆ ئەم بابەتە دروست بکرێ.